کۆنترین پیشە، کۆنترین میهنە ئەگەر ئەتوو بە حوکمی ئەوەی منداڵی ناو ئەو بازاڕە و منداڵی هەولێری، پێت وایە کام لە ئیشەکان زۆر کۆنە لە ناو قەیسەری؟ ئەمن بە گوێرەی من کە بە مەوالیدی من دەزانم قەسابەکان لێرە بوون. قەساب. ئا پیستە فرۆشەکان لەوان کە سابیر عزەدین کە پیستە فرۆش بوو، عەزیز مەحیەدین و مام تەحسین قەساب و زۆر لەوان هەبوو، مام سلا قەساب و ئەوانە کە کۆنترین قەسابەکان لەو لێرەوە بگرە لەو دەرکەیە بگرە هەتا سەرێ هەموو قەساب بوون. کاک سەرباز ئەو زکرایاتی خۆت یادگاری خۆت لەگەڵ قەیسەری و لەگەڵ پیشە و لەگەڵ خەڵک چت هەیە مەسەلەن هەمیشە لە لە خەیاڵت بێ هەمیشە لە بیرت بیت یادگاری تۆ لەگەڵ بازاری قەیسەری؟ وەڵا یادگاری زۆر هەیە لە قەیسەری ئەمە ئەوەندە زانین کە لە قەیسەری ئاوانەترین بازار بوو ئێستاش ئیشاڵڵا هەر ئاوادانە هەر کاتێک کە مسافرەکە یان هەر چێک دێت ناو قەیسەری یادگارێکەمان ئەوەندەیە کە ئیزدحامی جێی شەعبی جێی هەرزان فرۆشی ناو قەیسەریە. کۆنترین بنەماڵە یان ئەو کەسایەتیانە کێن کە لە ناو قەیسەری لە کۆن هەبوون و ئێستاش هەر بەردەوامن؟ ئەمن بە گوێرەی کە خەفافەکان پێلاو فرۆشەکان باب باب باپیرمان ئەمە ئەمری خوای کردم بنەماڵەکە منواکانی هەموو ماون قەسابەکان لێرە قەسابیان کە قەساب بوون بابیان باپیریان هەموو قەساب بوون ئێستا منداڵەکانیان هەموو مایە بنەماڵیان مایە هەموویان. من ئەوەی کە باسم کرد ئاماژەم پێدا باوکم کە لێرە هاتووە ئەوە جاری لە ساڵی 29 سی ئەو دوکانە هەبووە تر نازانم هەبووە لە چەند ئا 29 هەبووە سی. 29 سی هەبوو ئێرە بەڵام کەی دروست کراوە بەڕاستی ئەوە نازانم لە شوێنیشی شتێک نییە وەکو نووسراو بێ دیارە جاران ئەو ئەو توانایە نەبووە ئەو هینە بنووسن بەڵام کۆنترین شوێن ئێستاکە لە هەولێر دەڵێن دەڵێن بازاری دەڵێن هینی قەیسەری بەناوی بەناوی قەیسەری دەکەن ئەمە پێشانەوەمان نەدەوە قەیسەریەکان وەکو عەرزم کردن ناوی خۆیان هەبوو ئەو شوێنانە جێیەکی ئەمینیش بوو بەڕاستی و خەڵک هەبوون لە گوندەکان دەهاتن دەشتێ معمیلی خۆیان هەبوو شتیان لێ دەکڕین دەچوونەوە هیوا هەبوو بە قەرز شەکر و چا و شتی دەبرد تا کاتی درێنە و ئەوانە کە جۆخینیان هەڵدەگرت و پارەیان دەبوو دەهاتن قەرزەکانیان دەداوە قەیسەریەکە وەکو ئاماژەشم پێدا لە ناوەڕاستەکەی لە چارەم پێنجەم دوکانەوە ئەوبەر ئەوبەری هەتا ئەو سەری هەموو جوو جووەکان بوون بەر لەوەی بڕۆن بۆ وڵاتی ئیسرائیل لەو سەری دەهاتی حاجی لەتیف قەساب حاجی تا قەساب محەممەد غەفور قەساب عفار عباس غەفوری برای سێ مسلمان بوون بەرامبەریانیش حاجیەکە بوو ئەوی تر هەموو جوو بوون ئەوبەر و ئەوبەری ئەو قەیسەری گەورەیە ئەوانی تریش زۆری جوو جێتا بوو بەڵام قەیسەری بەزازەکان ماڵی شێخیل حاجی حەسەن و ئەوانیان پێ دەگوتن دەوڵەمەند بوون ئەوانە ئیشی بەزاز یعنی بەزا بەزا یعنی جلوبەرگ یعنی قوماش ئەوەی قوماش فرۆش پێیان دەگۆ بەزاز ئەوەی دانەوێڵی دەفرۆشیان دەگۆ بەقال ئاسنگەر دەیان گۆ حەداد ئەو ئەو ناوانە هەبوو زمانی عەرەبی بوو.